سەبارەت بە جموجۆڵەکانی داعش و مەترسیانەی کە ئێستا لەسەر عراق بەگشتی دروستی کردووە دواییین هەوڵەکانیان لە سووریاوە دەست پێ کردو ئێستاش پەلاماری سەنگەری هێزەکانی سوپای عراقیان داوە بۆچی داعش توانیتەوە دەرفەتە بگوازێتەوە لە ئێستا بە تایبەتی کە ئەو درزە ئەمنیانەی و هەروەها سەربازیانەی کە هەیە تا چەندە کاریگەر بوونەوەی کە داعش جارێکی دیکە شانە نوستوەکانی خۆی ڕێک بخاتەوە بەڕێز عادل کاکەی شرۆڤەکاری سەربازی لە هەولێرەوە لەگەڵم دەبێت بەڕێز عادل ئەم کاتت باش جارێکی دیکە داعش جموجۆڵەکانی تا بە شێوەی هێرشکردن و پەلاماردانی سەنگەرەکانی سوپای عراق لەلایەکی دیکەشەوە زیندانی گیراوەکانی لە حەسەکە دەست پێکردووە پێتان وایە داعش لە چ دەرفەتێک کەڵکی وەرگرتووە بۆم هێرشانە بۆ ڕێکخستنەوەی خۆی سپاس بەڕێزتان دەکەم لە ڕاستیە بەڵێ جموجوڵەکانی داعش زیادی کردووە بەڕای من هۆی سەرەکی زیادبوونی جموجوڵەکانی داعش لە ئەوە خۆیەگرێتەوە کە ئێستا بارودۆخی سیاسی لە عێراق تەقریبەن ئەتوانم بڵێم لە قەیرانێکایە بۆە ئێستا حکومەت دروست بکرایە تا ئێستا حکومەتی نوێ دروست نەکراوە بە گوێرەی ئیستحقاقی ئەو هەڵبژاردنانەی ڕوویاندا ئێمە هەمومان ئەزانین داعش هەموو هێزانەی کە دژی ملەتان و حکومەتانی ناوچەکەن لە هەلێک ئاگەڕێن لە دەرفەتێک ئاگەڕێن درزێک بێنە ناو بارودۆخەکەەوە ئێستا باشترین هەل بۆ ئەوان قەیرانە سیاسیەکەیە قەیرانی سیاسی قەیرانی ئەمنی بە شوێن خۆیان دێنێتەوە کارێکی وای کردووە مەسەلەن هێزە ئەمنیەکان پشت ئەستور نەبن بەو حکومەتی کە هێشتا دروست نەکراوە بۆیە ئەمە ئەبێتە هۆی ئەوەی نوقسانی ناتەواوی خەمسەردی لە ئیش ئەوە دروست ببێت ئەوان استفادە لەوەی نەبکەن سوودی لێوە بگرن بەڵێ باشە ئەگەر لە ڕووی سەربازیەوە باسی بکەین ئایا توانای سەربازی ڕێکخراوی داعش لەو توانایی هەیە کە بتوانێت جارێکی دیکە بەو شێوە مەترسی بۆ سەر سنوورەکانی سووریا سنوورە هاوبەشەکان لەگەڵ عراق دروست بکات بە شێوەی ڕێکخراوەی تا چەندە داعش ئێستا ئامادەیە بۆی کە وەکو مەترسیەکی جددی وەکو ڕابردوو سەیری بکرێتەوە ئەوان دەبینی پەلاماری بەندیخانەکانە دەن پێویستیان بە کەرەستەی مرۆییە ئەو خەڵکیان کە لە ناو بەندیخانەکان ئەوانە شەڕکەر بوون شارەزان یعنی جیاوازە لەوەی تۆ کەسێکی مەدەنی ڕێک بخەیت و بخەیتە ناو گرووپەکەی خۆتەوە و مەشقی پێ بدەیت و کاتێکی زۆری دەوێت ئەمان بۆیە حەوڵی ئەوە ئەدەن و حەوڵیاندا ئەوانەی کە لە ناو بەندیخانەکانن کە شارەزان کە شەڕیان کردووە کە لە ناو شوێنەکان دەزانن ئەوانە حەوڵیاندا بەریان بدەن بۆ ئەوەی سوودیان لێوە بگرن بۆیە پێویستیان بە کەرەستەی مرۆییە نەخێر ئەوان وەکو جاران ناتوانن بێن ئەو سنوورانەی کە داگیریان کردبوو هەر هیچ نەبێ هەندێک لەو شوێنانە داگیر بکەن ناتوانن بەڵام ئەگەر ئێمە ئەڵێم ئێمە مەبەستم بە عێراقەوە یان نە کوردستان ئێمە خۆمان ڕێک نەخەین حکومەتی عێراق دروست نەبێت ئاڵۆزی سیاسی بەردەوام بێت بەڵێ خەڵکێکی تر لە ناو عێراق پێیانەوە دەنووسێ زیادەکەن مەترسیدارە بێت بەڵێ لە کاتێکدا بەردەوام جەخت لە هەماهەنگی نێوان هێزەکانی پێشمەرگە و سوپای عراق دەکرێتەوە کۆمەڵێک ڕێککەوتن هەیە بۆ دروستکردنی چەندین لێوای هاوبەش بۆ یەکە لەو ناوچانەی کە بۆشایی ئەمنی لە نەبوونی پێشمەرگە لە دوای 2017ەوە هەیە دروست نەبێت بەڵام هێشتا ئەم ڕێککەوتنانە جێبەجێ نەکراوە تا چەندە گرنگە هەماهەنگی نێوان پێشمەرگە و سوپای عراق لە کاتێکدا بینین کە بەرگریەکانی سوپای عراق و لەباری ئەمنی و سەربازیشەوە تا ڕادەیەک لاوازن هەر هێرشێک دەکرێت کۆمەڵێک کارەساتی گەورەی لێ دەکەوێتەوە خۆی لە ڕاستیە ئەم هاوکاریە ئەبواە زووتر بکرایەوە دو ساڵ بەر لە ئیستە سێ ساڵی شەتوانم بڵێم ئەبواە ئەمە بکرایە ئێمە خوێنێکی زۆرمان ڕشت لەبەر ئەوەی ئەو هاوکاری و ئەو پێکەوە کارکردنە لە ڕووی سەربازیەوە لە ناوچە دابڕاوەکانە ئەنجام نەدرا ئەڵێم خوێنێکی زۆر مەبەستم لە هەردوو لایە لە جێیشی عێراق و لە پێشمەرگەیش
ما بله داعش کان سودی کی زوریان ورگرتو لو لو شونه بتاله و بوشایانی که لنیوان هزکانی پیشمرگه و هزی عراقه دین یعنی دیکنه جی مولگه و جی خوحشاردان و جی دستوشاندن ایتر بکیفی خویان آمانجکه حالا بجیرن آیا بدن لپیشمرگه یا بدن لجیش عراق کامی بویان باشتر و آسانتر بیه و سرکوتنی تیابینن و دست او ایشه اکن بله استا اوهی که لدوائین پیش ها دا پلاماری گرتوخانه حسکه انداوه گرتوخانه غویران که جمارگی زوری چکداری داعشی لیه که بشکیشین عراقین ای اما مترسی درست نکد بایی که چکدار عراق یعنی دوباره پرنو با دیوی عراق و لیوی دوباره نامنی درست کنشانکانی خواین رک بخنوا تا چند دامه پیامه که جدیه با برپرسانی عراق اما لراستی دا خواین مبستیان او بو ار مبستیان او بو اوان لسچن درباز بکنو بلاویان پیب کن لو شهر و شهرشکانی که استا بابلین اکریت اوان سود لو قیران سیاسی وار بگرن بلی پیان اکرا یعنی اگر بلا. بیان توان آیا همویان رزگار بکن لسجن دریان بخن ابو مترسیه که زیادتر استاش مترسیه که بردوام اوانی اوان واز بینن لو بیرو بچونی خواین بله برز عدل کاکیش رو وکاری سربازی لحولی رو لگل مان بوی زور سپاس